ئای سەندەت لە باڵای جوانم دڕوو یاقوت و مەرجان لەبەر سەرسینگت دەمرم سافە وەک شوشە و فنجان لەبەر جودمم کرد دەمرم خڕن وەکو نارنجان قاقاو نیگا و نازی تۆ نەشەی دەدات تەگەنجان زۆرم هەوڵ لە دواتە خۆت لەگەڵم نەگونجان لەسەر هیچ و خۆڕایی بۆچی دڵی منت ڕەنجان بۆچی دوورد لێگرتوم کەوتومە ژێرەش کەنجان دەترسێم بۆ یەکیدی ئەڵقەی بکەیتە پەنجان بەخوای تۆ بۆ من نەبی هەت ناگەم بە ئامانجان تەورێزت بە قوربان بێ هەتاکو شەعری زەنجان بۆ ئەمە پاقلەوەی زوو بگا بە ئامانجان لە خۆشی ئەو گۆرانەی سوک سوک لێیدە بە پەنجان ئایا خۆلێت مبارەک بێ ئەو کراسە زورزێتە دڵدارم خۆشەویستم هەموو دەم چاوم لێتە هەر من هاواری تۆمای تۆ هاواری چێتە چی لە دڵی شێتم کەم شەو و ڕۆژ چاوەڕێتە بە هێواشی پێلێنێ دڵم خاچی بەرپێتە ناوێرم پێ دڵێم ماچێ بۆ دڵی لا چۆشێتە ماچی سەر کۆڵمەت خۆشە شیر نەندەڵی چوکلێتە هەزار خۆزکەم بەو کەسەی بە شەو و ڕۆژ هاوڕێتە پێی دەڵێم خۆشەویستم بە دڵ باوەڕم پێتە یاری من لەنجەی دەکا هەر دەڵی ماینی شوێتە هامشی شوش و باریشی هەر قابیلی تابلێتە شەوان تاک و بەیانی خەریکی ئینتەرنێتە گۆران ئازی ڕۆستەم بە دڵ باوەڕم پێتە زود لەگەڵ ڕێکان گەردی دایمە سەرم لە ڕێتە زرار فۆنی دەدوێنم دوایە نەڵی سەرشێتە بۆ ئەمە پاقلەوەی یەکەم دۆست و هاوڕێتە ئای لەبەراو بەژنت دەمرم هەڵچۆم وەکو دارگوێزی لەبەراو سینگەت دەمرم پانە هەر وەکو مێزی دەڵی بەرخی ساوایە لە پاوان و پەرێزی بە دوور بێ لە چاوزاری ئەو خوایەبی پارێزی هەزار خۆزگەم بەو کەسەی ئەو چەند دەستا ئامێزی دەنێرم کراسی بۆ بێ لە تاران و تەورێزی دەڵێم ماوێزانت بووم سەر ڕەنگ زەرد و بێهێزی چاوێداکت کۆرەبی بێت دەماری هەوێزی هەموو دەست و پەنجە چوە بە ئاگری پەلەمێزی بۆ ئەحمەد گەردیە جێگای تەقدیر و ڕێزی دانەری ڕەنجە گەردی بۆ ئاماندی و بێهێزی بۆ ئەمە پاقلەوەی ئەو خوایەبی پارێزی ئەو قاتە چەند لێ جوانە هەر دەڵێ ئامر هێزی پێم وابێت تۆ بەد کردیەوە چیدی ناچێ سەر مێزی ئای هەرچی جارێ بیبینێ نامێنێتن شعوری دوێنێ چاوم پێکەون چەند بە ناز ڕادەبووری داوام لێکرد بۆ ماچێ دایگۆ دەبێ بمبووری پێم گودا ئاوێزانە دەبم لە جوانیا بێ قسووری لەبەراو بەژنت دەمرم ڕێکە وەچی بلووری سەرسینگ سافول و سافە وەچی فەخفوری سەندەت لە باڵای جوانە شێ ئەو کراسەی بۆ دووری پێم وت بەدڵ تۆم دەوێ دەیگۆ سەشێت و شووری قاقای پێکەنینیات وەچی ساز و سەمتوری بێئاگایە و نازانێ چۆنە دەردی مەزبوری هێندەم لە خوای داوایە بابم ببتە خەزوری ئەگەر ڕۆژێ نەیبینم حەز دەکەم بە مەقدوری ناوێری بێتا دەرێ نەترسی داچی و پووری دەڵێم دەستم دەستۆکە بابەز بێ دەردی دووری دەت بەمە سلەیمانی و لای دەشتی شەعرە زووری بۆ ڕێکان گەردیە دەیدوێنم دوور بە دووری هەرچووکەی زرار فۆنیم پێم نەڵێ شێت و شووری بۆ ئەحمەد گەردیە نەیبینم بە مەقدوری لە خۆشی ئەو گەردیەی دەلێیدە بە سەمتوری گۆران ئازی ڕۆستەم واز نەکەی مەقدوری یادی خۆشەویستەکەت یاخۆ کوێر بم لێی دووری
زۆر کەس هەن لێم دەپرسن بۆ هێندە ناڕاعەتی بێزارم لەو ژیانەی زۆرم دی بێ تاقەتی دەڵێم سرم هەڵبگرم ڕوو بکەمە غوربەتی ڕوو لە شێ بکەم خودایە مردم لە ناو مەینەتی هاوار و داد و بێداد هەتاکەی هەر نیگبەتی یاخیمە لەو ژیانەی لە خەڵک و لە حکومەتی تامردن دوایی نایە شەڕی من و میلەتی سێ بەشی خەڵکی ئەوڕۆ جێنادەن بە نسعەتی فەرزەکان بەجێ ناینن دەکەونە دوای سونەتی ئەو کەسەی ڕووی قایم بێ شێدێ لە دەرەقەتی حەز دەکەم بینرشێنم ئەو جارە بە تایبەتی بەعزێک لە دۆستەکانم دروست دەکەن تۆمەتی مەوزوعی من دەبتەوە دەست دەکەن بە غەیبەتی بوختانی هەڵ دەبەستن لۆ فشە و لۆ سوعبەتی پێم دەڵێن ئامانج یاخی کەوتۆتە دوای شەهوەتی ئەخری برای شیرینم بۆ هێندە بێ حورمەتی من لە ژینم یاخیمە تۆ بۆ بە من سەغڵەتی حەز ناکەم سیدی خەڵکی عاڵی بن بە غەڵەتی سوێن دەخۆم بەو خودایە تەواو نابێ قودرەتی گەر لە دوای ئەو شتانە بم بۆ من نییە زەحمەتی کام دەنەوەی توحفەیە تۆ دەمری لە عەسرەتی کام گرزەی جوان و زەینە هەدوو باڵە سوورەتی بەس بە خەندە نیگای کەم دەینیتە پێش ڕوومەتی ئەوانەی کە تۆ دەیڵێ لای من نییە ڕەغبەتی نەسۆمەدرین نەسیمۆ نەتڕامادی دووسەتی نەکریستاڵ و هیرۆین نەجامایکای نەعلەتی ئارەق و فۆدگا و شیڤاز هیچی نییە سیفەتی ئەوە ئامانج یاخیە بە هیچ ناگری عادەتی لە سایەی دۆستەکانمە تووشم لێ نەهامەتی دەنا بێگانەک نایە بە من بگری هەنجەتی هەر دۆستە خیانەتکارە خودا نەدا فرسەتی خۆشیم لە دونیا نەدی غەیری غەم و خەفەتی بۆ ئەمە پاقلەوەی خۆی دەڵێم بە تایبەتی گۆرانی ئازی ڕۆستەم ئەشهەدوو بە هەیبەتی بۆ ڕێکانگەریە من هاتیمە خزمەتی زرار فۆنی دەدوێنم ئەو شۆلێرە دەعوەتی قوربانت بم دانەرجان بۆ هێندە بێت تاقەتی بۆ ئەحمەد گەردیە ئەشهەدوو بلیمەتی گەردی ئازی گەردی شەرتە دەسمە خزمەتی ئەمەنی گەردیم خۆش دەوێم بۆی دەڵێم بە تایبەتی ئای بێزارم لەو ژیانەی لە ئاسمان و لە عەردی خاک بەسەر ئامانج یاخی کەس تێناگات لە دەردی لە سایەی تۆ برادەر زۆرم خەم و کەسەردی چیم پێکرا بۆم کردی چەندم ڕۆژی خەتەردی برادەر واز ناکەی کەسە شۆڕ و نامەردی تازە دۆستاتی ناکە سەردەی لە دار و بەردی حەز ناکەی بەرامبەرم شەرمەزار و ڕووزەردی هیچیان وەکو تۆ نەبوون هەرچەندێکم بەشەردی پێم ناڵێی بۆچی گۆڕای سید لە منی بێخەبەردی بۆ ئەمە پاقلەوەی دەیڵێم بەدەست و بردی زود لەگەڵ زرار فۆنی هیوای میلەتی کوردی شادی کاک زراری بەقەت شێوی هەڵگوردی پایەدار بێ کاک گۆران هیوای میلەتی کوردی پێوە دیارە عاشقی لەبەر ئەوەی ڕەنگ زەردی خۆشی کاکە گۆرانی حاجی رۆستەمی خۆشی ئای ئامان لەو قژە زەردە و هاوەر لەو چاوە کاڵە بە خەون ببووە یارم باسکم لەم لانیاڵە سوارە و پیادەوە خڕبن ڕاوی مامزی چاوکاڵە ژن بە ماڵی زۆر نییە بە بەختە بە یەغباڵە سونچی پێت دەڵێم جوانی لۆیە نێو چاوت تاڵە
ئای پڕبەدڵی خۆم خۆش دەوێ دێوڕادەبری بەلەنجە لەبەر سەر کۆڵمەی دەمرم نەرمە دەڵی ئیسفەنجە هەزار ماشەڵە جوانە تازە دەگاتێ و گەنجە دەڕوە خۆی دەلەنجێنێ دەڵی سەیارێ ڕەنجە دەست بە باڵی یارم بێ هاوەر شێخی بەرزنجە دڵدارم خۆشەویستم دەبا بەس بێ ئەشکەنجە بەندە لە دووری باڵت دایمە سەرمەست و بەنجە نەکەی بۆ یەکی دیکە ئەڵقەی بکەیتە پەنجە شادی کاک گۆرانی خۆشەویستی ئامانجە زرار فۆنی دەدوێنم زۆر جوانە تازە گەنجە دەست بە باڵی ئێوە بێ هاوەر شێخی بەرزنجە ئای هەزار ماشەڵە جوانم وەک کۆتری هەنداویە ڕوخساری دەڵێی مانگە لە نێو هەور و ساویە چاوی وەک چاوی بازین باڵای وەک لاولاویە دەسبەینێ تا هێوارێ لە ئیشیشی ناویە دەڕوە خۆی دەلەنجێنێ وەک سۆنە و مراویە شادومانم مەبکاتەی کە چاوم لە چاویە ئەو ڕۆزەمانە وایە چی جوان بێ پۆزاویە بۆ ئەحمەد گەردیە وا چاوم لە چاویە گەردی عازی گەردی سرم لە پێناویە ڕێکان گەردی لێرەیە پێم نەڵی پۆزاویە شاد بێ ڕێکان گەردی پێم نەڵی پۆزاویە ئای لەبەر سەر کوڵمەی دەمرم سپێ دەڵی کاخەزە لەبەر سەر سینجی دەمرم دەڵی بیستان و ڕەزە دەڕوە خۆی دەلەنجێنێ دەڵی جیسشی مەرەزە لەبەر چیان نازانم بێتاقەت و وەڕەزە ئەو دنیاە بێباڵت وەک زیندان و قەفەزە بەنیگای چاوت مەستم لێوت بکە بە مەزە زرار فۆنی دەدوێنم باشەق بەنسی نەعەزە بۆ ئەمە پاقلەوەی ئازا و مەردوو نەمەزە هەرچێ دش بە ڕێکانیە بۆ خۆم دەیکەم بە مەزە